بڕیار نەبووە مە گۆرانی ئاهەنگەکەی ئێمە بێ شوکران زۆر بڕوام بەوە بوو کە ڕۆژێکە بێ ئاهەنگ بکەین ئەم گۆرانیە بۆ ئێمە لێبن زۆر بڕوام بەمە بوو منیش بڕوام لە دەست نایەوە شوکران ئەبینیت ڕۆژێک ڕۆژێک بەو گۆرانیە بە یەکتر ئەگەینەوە ئێمە هەرگیز بە یەکتر ناگەین قودرەت هەرگیز بەڵێن پێ ئەم خۆشەویستم ڕۆژێک کۆتایی بە هەموو ئازارانەیەت کە چەشتوومانە دوست خوشویستەکان